من لە نادی نەورۆز بووم ئەم تازە هاتبوو ئەوێ بەڵام من دوای چوم نادی دوکان بەڵام دواتر کە گەڕامەوانێ نزیکترین ڕەفیقم بۆ لە نەورۆز ئەم دەرچوو. نەمەزانی یاریزانێکی وا باشەوانە وتم ئەمە کێیە وتیان ئەسڵەن وای ئەو وتە ئەمە کێیە و تازە هاتووە منم وەمە کێیە. ئێستا کە هاتین دواکەو خۆم تووڕە کردبوو چوومە ژوورەوە بۆی ئیتە باشە تۆ بۆ خۆت تووڕەکەی باشەوە حازر بووم بەس یان کاتی بتوڵات مەسەلەن مدەڕی بەڵێ فڵان کات وەرنە خوارەوە حازر بن تەمرینە دایمە من تەئخیرە بم یان درەنگ هەڵەستم بە زۆریە چەند جار لە کاتی بتوڵا سەرینی تێگرتووم بەتانی لێ لابردووم چەند جار بە ڕاکێشان بە دوای خۆیا بردوومی هەستە ئیتر بەسەوە نەمەخەوە یان درەنگ کەوتین نا نا بەس ئاوا گرتوومە پێشی خۆمی بەم بۆ ئاوێنەکە سەراگری. دایمە کێشەی ئەم لاینە مەسەلە نیە پێش سیباق ئادی کچینە کڵاوەکەم خوار نییە بۆم ڕێکخەرەوە عەینەکەکەم باشە پاکە جلم چۆنە گونجاوە ئەم خۆی کەمتر ساڵۆنیشی هەیە جا زۆربەی کات دەگەر شتێکمان بووە ڕێگە چین بەدەستی خۆی یعنی جاری وا بووە لە ماسکەرا بووین لە ئوتێل شەوا چوینەتە دەرەوانێ هەموومان چوینە بەردەستی ئەم چاکی کردوین خۆی ئاخر کەس ماوەتەوە ئەنجا وتمان یاڵ دێ خێرا کە ئەڕۆین. ئینجا خۆشم درەنگ کەوتووم هێشتاش نەچی دە بڕۆ درەنگە درەنگ. لە ڕێگەی دوکان سەیارە لێیام ئیتر سێ مانگ لە جێگایا کەوتم بۆ من زۆر ناخۆش بوو جارێکیان کەوتبوو منی لێ نەبوو تووشی بیرچینەوە ببوو ئیتر لە تاوانەکە وچوو بەلات بی چیتان هەیە لە من لاچن وازم لێ بێنن. کەسم ناناسی ئەو کاتە. من بۆ گریان حازرم یەکسەر. من تۆزە ڕەقم. من تازە تێکچوو. ئەرێ پەڕێنە کاکە. جواب ناینەوە. ڕەزم نایەوە نازانم ڕزیەوە. نەماوە منیش کەس پێی نەوتی. من من زۆر زۆر خۆرم. من ئەم. کەسمانیش نازانین. تا ئێستا لە ماڵ هیچمان لێ نەناوە جا زۆر جار بێکەڵی زرە هیچ فێر نەبوو نەبەخوا ئەی تۆ هیچ هێلکە ڕۆنیش نازانی وەزنە. وەڵا من جاران زۆر هەڵەشە بووم بەس ئێستا کە توڕا بووم بێدەنگە بم ئەو شوێنە جێیەڵم یەکسەر. بە بیرم نایە گەر کێشەی شتێکم هەبوو بێ دەنگم بەرز کردبێتەوە یان قسەیەکی ناشرین شتێکی ئەمە سەرەگری ئەمە گری ئەگری سەرەگری. بە هیوام مە مامۆستایەکی باش هەرەونە. پێمە خوارە شتێکی مهمتر بڵێ. خەونم ئەوەیە وەکو وەکو یاریزانێک دەرکەوتم لە دەرەوەی وڵات وەکو مدەڕێوێکی سەرکەوتوش لە دەرەوەی وڵات دەربکەوم. حەزت تۆ ئەزانم کە چەند هوە بوو. ئەمە زۆ بە من سەستم کەچەڵێکە. ئەرێ تەبعەن پێش هەموو شتێ شەخسیات دەورە بینێ. باڵای بەرز بێ. تۆ ئەکید باڵای بەرز بێ. زۆر ناشرینە ئاوێک ئاست بەرزتر ئینجا ئاستی ڕۆشنبیریشی تەبعەن کەسێکی ڕۆشنبیر باسی کەچەڵی باڵای لە خۆم بەرزتر بێ ئەو هیچ ئینجا کەچەڵیش نەبێ زۆرم مەتڵا کەچەڵ قسە تاوە ئەسمەر بێ تۆزە.